من وەکو ڕائید بێسون عەزیز وتەبێژی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین، ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین ساڵانە پلان و بەرنامەیەکی تۆکمەمان هەیە بۆ پاراستنی هەموو زیندەوەرە ئاوییەکان و بەتایبەتی باڵندە کۆچەرەکانیش کە زیاتر خۆیان مانەوەی خۆیان جێگیر کردووە لێرە شوێنی خۆیان دۆزیتەوە بۆ شوێنێکی ئەمینی بە شوێنێکی دوور لە مەترسیدان کە وەکو نیشتمانێکی خۆی دەناسێنن ئەویش لە گردی دووگرکانە. ئەو تەیرە کۆچەریانە خواردنی سەرەکییان خواردنی سەرەکییان بێچوە ماسییە، پەنجە ماسییە، زیندەوەرە بچووکەکانە کە بە هاوتای خواردنی خۆیان دەزانن کە بتوانن ڕاوی بکەن بیکەنە ژەمێکی خۆیان و و ژیانی جوچکەکانیشی پێ بەرهەم بێنن. ئێمە ڕێگە بە هیچ کەسێک نادەین جگە لە ڕاگەیانکار ئەویش تەنانەت بۆ هۆشداری و ناساندنی ئەو تەیرە کۆچەریانەیە کە زۆربوونیان و نەترسنیان و زیادبوونیان زیاتر لەسەر چاودێری و دڵسۆزی و ماندوونەناسی کارمەندانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕینە بەڵام ساڵ بە ساڵ ئێمە هۆشداری دەدەینە هۆشداری دەدەین لە بۆ ئەو گەشتیارانەی کە نزیک دەریاچەکە دەکەون یاخود ئەو فەلاعانەی لە نزیک دەریاچەکەنە و لە هەمان کاتیشدا ئەو ڕاوچیانەی کە لە دوای قەدەغەی ڕاوی ماسی کە ڕاو ئاسایی دەبێتەوە هەو هۆشداری دەدەین کە نزیکی ئەو دوورگانە نەکەونەوە ئەو نیشتیمانانە نەکەونەوە کە نیشتیمانی نەورسەکان و کە هێلکە و جوچکە و ژیانی خۆیان تێدا بەرهەم دێنن و سروشتی ناوچەکەشیان جوان کردووە و و هیچ زەوەکیشیان نییە تەنانەت کەڵکی جوانی سروشتیان هەیە کەڵکی هیچیان نییە کە ببێتە خۆراکی مرۆڤ و و ببێتە بۆ بازرگانی بەکاری بێنن یاخود بۆ ماڵی کردن بەکاری بێنن ئەوانە هیچ سوودێکی لێ نابیندرێت تەنانەت سوودی سروشتی ناوچەکەی لێ دەبیندرێت کە بۆ گەشەسەندن و جوانەکی سروشتە. سروشتێکی جوانیان بە ئەم دەریاچەکەی و بە سنوورەکەش گەیاندووە. بەڵێ بە دڵنیاییەوە کە ئەو سروشتە سروشتێکی پێی دەڵێن سروشتێکی جوان، سروشتێکی دۆستی مرۆڤ، هەر کەسێک بە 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 سروشتی جوان هەڵبڵێ دەبێ هەست بەوەش بکا کە ئەو تەیرە کۆچەریانە بپارێزێ وەکوو مرۆڤین وەکوو مرۆڤێکی هاوتای مرۆڤی وڵاتانی پێشکەوتووەکانیش. ئەو باڵندە کۆچەریانە کە زۆرینەی کە لێرە هەنە کە ئێستا بە زۆری زیاتر نەورز لێرە کۆچی کەمە زیاد بوونی زیادە بەس کۆچی کەمە ئەویش بەوەی زیاتر ئەو شوێنە بێ مەترسیانەیە کە نیشتیمانێکی بێ مەترسی ئەو جەزیرانەی بێ مەترسیە خۆیان دێڵنەوە ئەو تەیرە کۆچەریانەی کە تریشن واق و قەلمراویە یاخود مراویە یا یان شاوەیە، زۆرینەی تەیرە کۆچەرییەکانی دیکەشمان هەنە کە لەسەر ئەو دەریاچەیە ژیانی خۆیان پەرە دەسەنن و بۆ زیادبوونی خۆیان بەس بۆیە کە ئێستا ئەوانە کە کەمیان مانەوەیان کەمترە لە لە ژیانی نەورسەکان ژانی نەورسەکان دیارە زۆر وەک وان نەترسێندراون چونکە کەڵکی خواردنیان نییە کەڵکی بازرگانی کردن و کڕین و فرۆشتنیان نییە کەڵکی ماڵکردنیشیان نییە داواکارم لە هاوڵاتیان هەیە ئەوانیش وەکی کارمەندانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین دڵسۆزی خۆیان بنوێنن بۆ پاراستنی ئەو تەیرە کۆچەریانە بیانپارێزن زەرەریان پێ نەگەیەنن هەتا بتوانن پەناگەی خۆیان و شوێنی خۆیان شوێنی دانیشتن و یاخود شوێنی کەرەستەی ڕاوی کاتی ڕاوی یاسایی قانونی خۆیان لەو شوێنە جێگیر نەکەن و و هەر نزیکیشی نەکەونەوە.